بناوی خوای بخشنده مهربان سلاوتن لبید وینرا برزو خوشوی سکانی برنامه گفتو گو لالقه چینه برنامه کتن لحلبجی شهید و پیتانگی نو امرو امه لحلبجه و لسالیادی سی و سی همینی کارساتی چی معبران کردنی و شاره و دمانوه بگفتو گو یک لگل لحنا اداری و لگل هاولاتیان و روشنبیران یمشارا کمی گفتو گوب کین و لازارکانیان بپرسین و بزانین بارودوخی استای شاری هلبجه چونه لزاری خویانه و بی بی سین بزانین بارودوخی خزمتگوزاری بارودوخی کوملایتی بزانین بارودوخی آوردانوی تاککان اوانی که استش بدم درد و آزاری روشانی برکوتنی چیمیایی و نالن امیستا لحلبجه و لسی و سی همین سالیادی کارساتی چی ما بران کردنی شاری هلبجه و لمنمنتی هم شاره و لناو پورای سردانکرانی منمنتی شاری هلبجه شهید و ایم دمانوی پیامیک بگوازین و برنامه یک انجام بدین لگل برزان ما مصطف ورزیر حمد سلیم روشنبیر و کساتی هلبجه و برز که پیشو احمد سروکی جوری بازرگانی و پیش سازی هلبجه گفتو گویک لبرای بارودوخی هاولاتیانی امشاره و لبارودوخی خزمت کردنو پروژکانی امشاره و پرسیار کن بگرمی بخیراتنی هر دوکتانکم بخیر بین مانسا ورزیر کک پیشو بخیر بین کک پیشو رگم بدن لی مانسا ورزیر وکو هاولاتی اک بناوی هاولاتیانی هلبجه و هندگ لمعاناتی خلقی هلبجه بپرسین دو ای دین سراوی که و بزانین چی اکره با معاناتی خلقی امشاره مانسا ورزیر همون سالک ایم دینو و همان پرسیار دوباره اکینو دا پرسین گزرانی خلقی هلبجه چونه دا پرسین آوردان و لمشاره چونه هنگاوکانی آوردان کردنو امشاره چونه او کولانه نی که سالی 1988 بدم کیمیایی باران کردنو و رامان کردنو بجه من هشتن بکیو گیشتون که تا گرره اینو 30 سال لمو بر لچه بارودوخه که بینی من و ام بارودوخه چی بسر هاتو من بکرتی اموی پید بلم بارودوخی استای شاری هلبجه پاش 30 سال گرانوی لگل حکم رانی ده سلاتی کردی بو امشاره بارودوخی امشاره چونه سرطا بنای خوای بخشنده مهربان لسی و سی همین سالیادی کیمیا بارانی شاری هلبجه سری رز و نوازش با شهیدانی امشاره و سرجم او شهیدان ده نوینیم که بخوینی خوایان هم روژهان با کرد فراهم هینا که ایمزور با آوات و چاورانی روژه کیو ها بوین لدست رژیمی ستمو زورداری و دیکتاتوریتی بعض رزگار من بیتو روژه که بیتا پیشه و که خو من حکم خو من کین و خو من شارکانی خو من آودان کین و خو من خزمت با اولاد و نشتیمانه که خو من کین بداخوا معاناتی من یا ماموستا یا جناب یا هر کسی که تر لمشاره بدوینی همان معانات همان گلیه همان اوشتارن که چند سال که دوباره ابنو هنی 33 سال بر لیستا کاتی که بعض امشاری کیمیا باران کرد 5000 کسی لچند چرکساتی که شهید کرد 10000 کسی برینار کرد اوی مایه و آواری ولاتان بو خانوی بسر عرضه و نما تختی زیوی کرد پاش او ایمه چاوره بوین کاته که حکومتی کردی فرمان روایی اگریت دست که ابین خاونی حکومت و پرلمانی خومن آوری که جدی لمشاره بدریتا و لهمو روی که و گرنگی پی بدری لروی درونی و لروی کوملایتی و لروی آودانی و بلان بداخه و اوی که ایمه چاوره من ده سلاتی کردیه کرد ده حکومتی خو معنی کرد بو شوی در نشو یعنی زور جار اما گلیل والین الان گلیل بعض ناکن که وایل حلب جا کرد چون که او دجمن بو یعنی با اشکرا هم وان زانی او دجمنی بو برانبر با گلی کردی که او بناحزی خوی و با دجمنی خوی ازانی بلام اوی که ده سالاتی کردی بم شاره اکا زور سختره لوی که دجمنکی پی کرد چون که تو اوی که دوستت بی برانبرت خراب کاری بکا هزارکی زورتره لوی که ناحزه که دجمنه که
برام بدبکا من هم جاری و تیه کم و تو تو دوبارش یکم و تو ما حالا بجا دجمن کردی با گورستانی کی ویران بلام دوستکانیان کردویان تا مزاری کی آوادان یعنی جگل تو کاتی که یه تا حالا بجا جگل من نومی تا که ای بینید جگل مزاری شهیدان دسر و یعنی هیچ سیمایی کی آوادانی هیچ سیمایی کی پیشکوتن بم شهر و نابینی یعنی اوشی که سردانی حالا بجا اکا به همو او شنانی که بیه به سردانی بکه یا تو که میوانی که دیتا حالا بجا اگر پتیوی حالا بجای پی بناسینی یا بی بیتا شوینه که و کاتیک بسر بره یا حالا بجا ببینه جگل لمبونو میتا حیچ شوینه که نیه حالا بجای بوم بی یعنی بوی من علم حالا بجا کراوتا مزاری که آودان شاری که ویران یعنی اگر وکو جناب دا ماجد بکرد اما اگر سیری پیش کیمیایی کن حالا بجا زور پیش کوتو تربوله یسا یعنی شقا مکانی مالکانی لبواری روشنبینی و لبواری فرهنگی و لبواری کمالایتی و لبواری آودانی و حالا بجا زور پیش کوتو تربوله یسا یستا حالا بجا شکپاش وی حکومتی هرم بریاری اوی دا بی کاتا پاریزگا بلان بداخو یعنی او پاریزگا بونه تنها نایو بوله سر کاغذ و هیچ دیگه من ایم لوب پاریس گابونه یه حالبچه نبینی من اهم جاری گلم ولی خوزگه حالبچه هر قضا بوایا او وقت شانازی من بو که لما امانود حالبچه یکی که لقضا گورکانی عراق بلام یسا که او تریه پاریس گای حالبچه براسی ابی سردانه وینی ابی شرم بیگری کاتی که تو سری پاریس گای که وکو هولی رکید وکو دهوگ رکید وکو سلیمانی اکید اوی پاریس گای به حالبچه جبلی پاریس گای که هیچ سیمایی که پارسگابونو، هیچ سیمایی که شهری پیو دیار نیه. بداخ و کاته که تو گزارک بناو کلان کانو بناو بازار کانی حالا جا کی همان دکان کانی سال کانی هفته، همان شقام کانی سال کانی هفته، همان گرک کان یعنی هیچ شیوهک سیمای آودانی و سیمای پیشکوتن به بشاره او. اما نالین هیچ بو حالا جا نکراو. چون که اما کاته لذای راپری نو خال گرای او بو حالا جا گرای او سر کلا و کان گرای او سر زیوی کی تخت کراو کراو بلامه وش به هولو همت یاد دانشتوانه که خوی بو یان چند کسی که خیرخواز بو یان هند رخراوی بیانی که هاتونه تا امشارو لملا و لولا چند گرکی یا چند خانوی کن بو خلقه که کردو تو بلام من به هیچ شوی یک دستی آودانی اوی که پیوست حکومتی هرمی کردستان بمشاری بگینه حچی پیو نابینم من ام بیانی جمله بیشتری که یکی لکانال کانی ام کردستانی خومن بو ایود لکابینی نوما خدمت گذاری کان بر دوام پیشکش به حالات جکراون یعنی من لیو اگر دم بگشت او بیشتر بر رزبیم امود تنها نایی نی پروژه پیبله که لکابینی نوما به حالات جکرایی یعنی تنها سروکی حکومتی هریمی کردستان اما گلیه که همه حالات جکلیوی اکات بوچی او چوی دهوک بوچی هات سلیمانی بوچی له هولر او پروژانه کاتو بو تنها کاچمیری کی بروانه بینی سری کیج له حالب جبات بالنسی کو چای به سیمای حالب جب کیوت چای به معانات یول معانات خلقی حالب جب گریت زانی حالب ج چی پی دیوستا چی دیوستا بوئی بگریت با هیج نبیت یعنی امن نالی و کو سلیمانی و کو هولر و کو دهوک بو حالب جب کیوت هر چنز دیوستا زیاتریش بو حالب جب گریت چونکه حالا بچه برینداره، با آسانی زمکانی او سارج نبند. اگر بیتو جودی کو، هولو منوونی کو، بلسوزی کی زیادتر با خرج ندهی لپنای آوردن کرد نویده. یعنی تو هر برای اوت کل نوان دوم نال دا، باکه یعنی جوازی کل ناو لنوان دوم نالی خویده. کاته که یکی که آن خطابی بوختاب خانه گارواد، کاته یکی که آن لمالوی بر دوام دا انشد، نشد تدرو. ام باکه مراعاتی منال کی تری کاکه. اچه تا درو اچه تا خطاب خانه پاره ای که روشانه ای که زیادری با صرف که چونکه علیه ام اروات درو پیوستی با پاره هی لوانه ام بچوکتر به لویشی که لمالو دانشتو اما کره گورکی بی یک چه گورکی بی لمالو بلا مزانه ام لمالو هی پیوستی با پاره زوره نیه بیاده بایا حکومتی هرمیش ابای اوی رچاب کرده ای کنیو تا ام شهر ویران کراو ام شهر بریناره با آسانیه یعنی با ترخان کردنی بوجه یکی کم ما وسط بارودخی سیاسی و اداری لاستا لهرمی کردستان آواي کردو ول سرچن آسیا جلیه بن. بونونه مثلاً همومان جلیل حکومت کن. حکومت جلیل
دسالاتي سياسينا وشكاكا قليلة حزبكانكا مثلا إداري خوجيتي قليلة لحزبكا لحكومتيكا أولاتي لهمويكا أقر بين بلاي مثلا زياتر قرفتك لا يكام يعني لا يعني لا يهمو يعني شونا أما يعني كي زياتر ريقر اللوي هنقاو كان ياودان كنوي هلا مجو كوي وكوي كبيويستا بشنا بيشو زانشي كعباد أمرو إما هر كردية قدو يعني لا كردستانا اوی که ریگره لبردم همو پروژه کانا لسر تاثری کردستانا اوی ریگره لهم لهمو کار باشه کان نک بو حالب جا بو همو باشه کانی دی که کردستان اوی که بو با سببی اوی ملت دا بش ببه اوی بو با اوی اوی که ملت معاناتی روش بر روش زیادر بی حزب کانا کواتا هوکاری سرکی حزب لمولاتا حزب دروسی کردو یعنی حکومت لجردسي حزبها اگر حزب فرمان بحكومتنا كحكومتنا تواني يك هنگاو بنير لبرو او حق شي قليه هيا حق شي قازن كواتك كيشي حزب كان لقل هلبجو خلقي هلبجي هاتشي من نازانم ابوايا حزب كان زور ممنوني هلبجب ونايكا هلبجب بو ببناسا وبو بناسنامه وكو خوان باسي باسي ليو اكن والله اما هر قصية يعني بس إيه ما إيه برو بيانامي إيه سيسي همين صاليادي حزب كان هريكي كان بقري درباري هلبجا لمس هالروجا كدريان كردوا دنياك دوا كاريتيا دنياك مثلا قلي أويش قليتيا دنياك بيا هلدانيتيا دنياك فرمسكو قريانيتيا بوشي مثلا كاتيك مخاطب الرأي عام كان آوا درباري هلبجا ساكن بلام كاتك دينا سر أرزي واقع بو خزمة جزاري جوري شي ترما ملاكا وي اوي مسألة قال الشر البلية ما يضحي يعني تو يعني حزب أباريته وبو هلبجو داوي عوداني هلبجيكا حكومة داوي وكادسي عوداني بو هلبجبكا بربرسكان ألم بيوسا هلبجا خزمة بكريتو هر هموي أم قصي أكاد سيوسي سالة أم قصي دوباري أكريتو بلام نازان كي هلبجا عودان كاتو من تو هاولاتي كي سادة یا کسی که بیانی تا اواره 5000 دست نکه لام بازاری هلبجا نکاسبی کیتیا نکاری کیتیا نه ایشی کیتیا نه زن چه یعنی ابی خم قوری هلبجا بکه حزب دعوای که آور له هلبجا بدیت او و کوت حکومت دعوای که قربی هلبجا بکریت او بر پرسکان فرمیسی تیم ساحی سالانه ارژن بو هلبجا بو هلبجا یکان یعنی اما براسی کارسات تو نزنی رول کیب کی یا ولی هاتو که تو خود به پرسپزانی بله ولی خطای حالاتیه حالا بچه آوا دان نگری تو زور جای جوایلی هاتو یعنی تو کاتی که سیر ریز دوکان و بیارن کانی نو بازاری حالا بچه کی که لصال کانی هفته کان و هر بچه ویه یه سه کاتی که ونی کی گری ونی کی دا بزنی یا علی اما بو آوا اوتری اما یعنی توانه که خانه سر حالاتی که الان اما ملکی ورسه دست کاری نکاتو و کوی هشتویتی و هر بچه ویه ماوتو یعنی خطا کی حکومت نیه اگر خطا کی حکومت لوایت و وره قربویی کی باشی ام وره سیب کرده و پاریی کی باشی بره دکان کانی لیه بکره و عرصه کی لیه بکره تو بیک با مالی کی گوره یعنی هر هیچ نبی یعنی من اول ملم با قینا که امن و بازاری حالا بجا اگر مجالی دستکاری کردنی شینیه بواری اوینی فراوان بکرد حکومت لتوانه یعنی قربوی دکاندار کانو خاون ملک کان کاتو با او با امن او بازار کنه که لحفته کان و هر او بازاره با او کو خوی و کشونه که اثری بمینه تو و کو یادگاری که شاد مینه تو و کو لحوله را هنه بازاری کن هر ماون لسلیمانی هنه گرک و بازاری کن هر ماون بلا هم لدره و شار دسی آودانی گشتو با بو شارانه با حکومت بیا لدره و شاره و لچوار دو شاره هنده مول بکاتو هنده شونی بازرگانی بکاتو خیناکا با ام بازار کنه مادام لطوانه یعنی قربو بکریتا و مادام چشه لگل خواهن ملککان های ملک خواهن ملککان باور رازی نابن که دوکانکان یعنی برو خیرن یا زویکان یعنی فروشن با او که خوی بمینه تا و بلان حکومت بروا لدر ویشار کمال پروژه بازرگانی لگل کمال ملکا تا و با بازار کهیت در ویشار و بمشه وی شار هم فراوانتر ابی هم آودانی جبیتا و من 15 دقیقه درفتم دا بکای بمرسیر هندق لمعاناتي خلقي هلا بجو هلا بجي كان بوير هم بينران بزان المعاناة كان كامانا ليش وين هم الجناب مثلا تركيز يعني كي تسر بوي ال برامبر برسيارة كاني منا ولا ما نبيته وكان كل شو دوباره خير بي خلقي هلا بجا تهن وكش
داوای خزمەت گوزاریەکە. ئەمە 30 ساڵە هەموو ساڵێک بە قورگی پرگریانەوە خەڵکی هەڵەبجە لەگەڵ فرمێسکی گریانیان بۆ ئازیزەکانیان داواکەن لە حکوومەتی هەرێم ناوچەکانیان ناگەن. هەڵەبجە ئاوەدان بکەنەوە. داوا لە حیزب دەسەڵاتدارەکانەکەن هەڵەبجە ئاوەدان بکەنەوە. داوای لە ڕای گشتی نێودەوڵەتیەکەن بێن بەدەم گرفتەکانی هەڵەبجەوە. کاک پێشەوە خزمەتکردن و ئاوەدانکردنەوەی هەڵەبجە ئەوەندە ئەرکێکی قورس و گرانە نەتوانێت ئەمە ئەنجام بدرێت. بەناوی خۆی گەورە و میهرەبان سوپاس بۆ بەڕێستان، سوپاس بۆ برای خۆشەویستمان مامە ساوەزێر. هەڵبەتە جەنابیان زۆر بە جوانی باسی لە مەعانەتەکانی هەڵەبجە کرد. من هیچ شتێک لەو بابەتانە دووبارە ناکەمەوە. ئەوەی کە گرنگ بێ ئێمە وەکو ژووری بازرگانی پیشەسازی کە ڕێخراوێکی ئابووری پیشەیین بە سیفەتێکی مختەڵەتمانەیە لە بینی کەتی تایبەت و کەتی گشتیدا، کارێکی سەرەکیمان دانانی ڕاوێژە، پێدانی ڕاوێژە بە ئەنجومەنی وەزیران بۆی بڵێن ئەم کارانە بۆ سنووری ئەو پارێزگایی کە کاری تێداکەین، چونکە ئێمە چوار ژووری لە هەرێمی کوردستاندا ئەمان ئەم کارانە گرنگن. باش، ئێمە ئامانجی سەرەکیمان بژاننەوەی ئابووری سنووری ئەو پارێزگایە کە کاری تێدەکەین لەگەڵ ڕێخستنی کاری بازرگان و خاوەن پارەکان و سەرمایەداراندا بۆی بە شێوازێک ئاڕاستەیان بکەین سنووری پارێزگاکەی خۆیان گەشە پێ بدەن و ئەم گەشە پێدانە لە چوارچێوەی پاراستنی بەرژەوەندی گشتیدا بێ، پاراستنی بەرژەوەندی خەڵکی ناوچەکە و دانیشتوانی ناوچەکەدا. باش، لەسەر ئەو ئەساسە ئێمە لە سەرەتای دەست بەکاربوونمانەوە کە ساڵێک و 6 مانگە دەست بەکاربووین هەتاوەکو ئەمڕۆ هەمیشە ئێمە پرۆژەکانمان و ئەو پرۆژانەی کە گرنگن بۆ بوژانەوەی ئابووری پارێزگای هەڵەبجە ئێمە پێشکەشمان کردووە بە کەرتی گشتی. ئەڵبەتە ئێمە زیاتر لێرە دانوێنەرایەتی کەرتی تایبەتەکەین. ئەمانەوێ ئەو هەمانگیە لە نێوان کەرتی تایبەت و کەرتی گشتیا دروست ببێ بۆی بە یەک کۆتاوەکەری یەکتر بن، وەکو چۆن لە زەمانی کۆرۆنادا کەرتی تایبەت توانی بە جۆرێک لە جۆرەکان هەوڵ بدەن بازرگانەکان جۆرێک لە ئاسایشی خۆراک دروستکەن بۆ ناوچەکە، بۆی خەڵکێک لەو دڵەڕاوکیە و ئەو مەترسیە تەندروستیانەی کە هەبوو خەمی ئەوە نەبوو ئەمبارەکان پڕەکان لە ئازوو خۆ ئەمانە هاوکارێکی باش بوو، یان سەبەتەی خۆراک دابەشکرا، یان کۆمەڵی سەرمایەدار نەخۆشخانەیان کردەوە. ئەمە هەوڵێکی باش بوو بۆ خەڵک. ئێمە هەمیشە ئەمانەوێ ئەو پەیوەندی ئەو هەماهەنگی نێوان کەرتی و تایبەت و کەرتی گشتی بەردەوام بێت. لەسەر ئەو ئەساسە ئێمە ڕیزبەندی کۆمەڵی پرۆژەی گرنگمان کردووە. هەندێک پرۆژە هەیە بەڕاستی پێویستی بە دابینکردنی بودجەیە. لەوە چی حکومەتی هەرێمی کوردستان لەوەتی پارێزگا بووە هەڵەبجە کۆمەڵی قەیران بەرەوەکی گرتی بێت، وەکو جەنگی ئەو جەنگانەی کە ڕووی تێکردووە، جەنگی تیرۆر بووە و هەروەها هەڕووکردنە ئاوارە و ئەو کێشەی نێوان هەرێم و بەغدا. ئەمانە هەموویان بڵین و نەڵێن کاریگەریەکی نەرێیان هەبووە لەسەر دابینکردنی بودجە بۆ پارێزگاکان. ئەمە بەشێک بووە لە کێشەکان، بەڵام هەندێک بابەتی کە هەیە پێویستی بە بودجە نییە، پێویستی بە بڕیاردانە، پێویستی بەوەیە کە سەرۆکی حکومەتی هەرێم جێگری سەرۆکی حکومەتی هەرێم وەزیرەکان هەر یەکیان بڕیار بدەن. ئەو کاتە هەندێک بڕیار دەبێتە هۆی بوژانەوەی هەڵەبجە. ئێمە لەسەر ئەساسەش کارمان کردووە، تەقدیری ئەو بابەتەشمان کردووە. ئێمە کارمان لەسەرەوە کردووە کە هەڵەبجە لە ئێستادا بۆ ئەوی ببوژێتەوە لە ڕووی ئابیوە پێویستی بە ماستەر پلانێک هەیە، بۆ ئەوی هەڵەبجە خاوەنی ماستەر پلانی خۆی بێ. ئێستا ئەگەر تۆ بەراورد بکەی هەڵەبجە لەگەڵ هەولێری پایتەختە، هەولێر ئێستا دیزاین و دەست بەکاربوونی کردووە لە پرۆژە و شەقامی 150 مەتریە. لە هەڵەبجە تا ئێستا شەقامی 40 مەتریمان نیە، کە خۆی 40 مەتریە، دوای بێ بە 60، دوای بێ بە 100، 120 جا. ڕاستی کە من ئەم پرۆژانە بینم لە شارەکانی تر بە جۆرێک مای خۆشحاڵیە بۆ ئەوان، بۆ مەسەلەن وەکو لە سەراسی گشتی بۆ کوردستان. بەس گریانت دێ بۆ هەڵەبجە، وەکو تۆ ئەڵێ کە ئێمە جادەی 30ش مان نییە، 40ش مان نییە. من یعنی ئەم جیاوازی زۆر گەورەیە. کەمەربەندیەکمان نییە بە چواردەوری هەڵەبجەدا، هەڵەبجە بەسێتەوە بەیەکەوە. ئەمە ئێمە داوایمان کردووە کە مەستەر پلانێک بکرێت و وەزارەتی کشتوکاڵ دەسەڵگرتن لە هەندێک زەوی بکە، ئەو زەویانە بێتە سنووری ئەم ماستەر پلانە تازەوە. دوای ئەوە کە تۆ تەوزیعاتەکەی اینجا ئەو جادانە دیاریەکرێ، پاشان ئێمە پێشنیاری ئەوەمان کردووە کە زۆر داکۆشیمان کرد لەسەر ئەوەی کە پردی تۆ قوت دەبێت بخێتە بواری جێبەجێکردنەوە. وە تەنها یەکەم جار کە کرا تا ئەم لحظەیەش هەر خودی پردەکەی. ئێمە باسی ئەوەمان کرد کە ئەم پردە بە تەنیا جەدوای نابێ، ئەگەر بێ ڕێگەکەشی یەگەڵا بێ، بۆ ئەوی هیچ نەبێ هەڵەبجە ببەسێتەوە بە گەرمیانەوە. هەڵەبجە لەم گۆشەگیری و چەخبەس ئەمانە هێشتا لەسەر داواکاری ماونەتەوە مەستەر پلان و پرۆژە و ئەمە مەستەر پلانە پێشتر کراوە، بەڵام پەکی کەوتووە، یعنی لە قۆناغێکا وەستاوە. پردی تووەقود ئێستا بودجەکەی ئەوە جێگەی دەستخۆشیەوە. حکومەتی هەرێمی کوردستان بڕیاری داوە کە بودجەی 8 ملیارد و 450 ملیۆنی بۆ تەرخان کردووە، بەس خودی پردەکەی. لەسەر 30 ملیۆنەیە کە باس دەکرێت، لەسەر 30 ملیارەیە کە باس کراوە، بەڵام ئێمە داوامان کردووە کە ڕێگاکەشی بخێت دەسەر، کە خۆشبەختانە
جنابی وزیری ئاوادان کردنەوە بەڵێنی پێداوین وەزیری پلاندانان بەڵێنی داوە کە هاوکار بێ لەگەڵ جنابی سەرۆکی حکومەتدا قسە بکەن بۆ ئەوەی ڕێگاکەش بکرێتەوە ئەمە قۆناغێکی باشە ئەمە مەرحەلەیەکی باشە پاشانیش یعنی ئەمە مانەوێ بەڕاستی هەڵەبجەمەرحەلەیەکی باشە بۆ ئەوەی هەڵەبجە بەسێ بە دەرەوەی هەڵەبجەوە ئەی بۆ ناو هەڵەبجە مەسەلەن ئێمە مانەوێ کاکوەرزێر ئاماژەی پێداکاتی بەناو کۆڵانەکانە ینی مەئەساتە جادەکان هەر هەمان جادەن من نایشارمەوە ینی کە کاتێک سەیری فەیسبووکەکەی یان تۆڕە کۆمەڵاتیەکانەکەی من وێنەیەکم بینی نووسرا بوو ئەمە وێنەی دوکان و بازاڕەکانی ساڵی 2021 ئەمەشی 2021 ینی بەڕاستی ئەوەی سەدەیەک پێش ئێستا پێشکەوتووترە تا ئێستا ینی ئەمە ئەمە کاک عباس ئێمە ئەمانەوەی هەڵەبجە ئێمە 33 ساڵە ئەزموونمان هەیە لەوەی کە داوای دەستی هاوکاری و کۆمەکەکەین بۆ هەڵەبجە بە نەتیجەیەکی دڵخۆشکەر نەگەشتین ئێمە مانەوەی هەڵەبجە لەو قۆناغە دەرباسکەین باشە چۆن دەربازی کەی چۆن دەربازەکرێت ئێمە بابەتێکی کە کەوتوومانە ئێستا داخوازی خەڵکی هەڵەبجەیە لەوەتی لە دوای ڕاپەڕینەوە کە خەڵکی هەڵەبجە هاتوونەتەوە ئێرە داوای کردنەوەی مەزی سازانەکەن کە ئەم مەزی سازانە ڕاستەوخۆ بە سەنتەری پارێزگای هەڵەبجە تێئەپەڕێ و هەڵەبجە دەکاتێ ڕێڕەوێکی بازرگانی زۆر باش و بێتە هۆی ڕەخساندنی زیکی 2000 هەلیکە ئەمە ئێمە ئەگەر ئەم مەزە بکرێتەوە بمانەوێ نەمانەوێ خەڵکێکی زۆر ڕووەکاتە هەڵەبجە چونکە هەڵەبجە و کرماشان لە یەکەوە نزیک دەبنەوە کە نزیک بوونەوە خەڵکێکی زیاتر ڕووەکاتە ناوچەکە و لە هەر لە کەسێکەوە کە لە فرۆشتنی سەهۆڵەوە حساب بکە هەتاوەکو ئوتێل هەتاوەکو ڕێستۆرانتەکان هەتاوەکو قیمەت و نرخی عەقاراتی ناو شار هەمووی بەرز دەبێتەوە داهاتی خەڵک تاک زیاد دەکات داهاتی خێزان زیاد دەکات جوڵەی بازرگانی زیاد دەکات جوڵەی پارە و نەختینە زیاد دەکات وای لێ دێ ئەم کۆچەیی کە ئێستا ڕۆژ هەفتانە هەشت ماڵ نۆ ماڵ لە هەڵەبجەوە کە ئەبنە خاوەنی سەرمایەکی دیاریکراو شارەکە بە جێدێڵن ئەم کۆچە هیچ نەبێ ئێمە بتوانین پێچەوانەی بکەینەوە چونکە هەلی کار لە هەر شوێنێکا بوو ئەو کاتە خەڵک لە دەوری کۆ بێتەوە پێویست بەوە ناکە من و جەنابت بڵێین ئێمە هەڵەبجەین با هەموو هەڵەبجەکان بێنەوە سلێمانی بێمە هەڵەبجە والێ بکەین خەڵکی هەڵەبجەیەکان کە لە سلێمانی و لە شوێنەکانی کانیشتەجێن بێنەوە و خەڵکی تریش بێ لە هەڵەبجە دانیشتەجێ بێت کاک پێشەوا جەنابت ئاماژەت پێکرد وتت ئەرکمان بەشێک لە ئەرکەکەتان ئەوەی ڕاوێش بدەن بە حکوومەت یا حکوومەت ڕاوێشتان پێ بکاوێت بۆ پێشنیاری باشی بدەنێ لەم ماوە کورتەیە مەسەن جەنابت شتی باشە دووەت بۆ پێشنیاری باشتان دیارە تەرەح کردووە حکوومەت ئامادەیە گوێتان لێ بگرێت بە حەقیقی خۆی یەک کێشە هەیە لێ ئەم نەبوونی هەماهەنگیەکەیە لە نێوان حکوومەت و خەڵکە حکوومەت ئەچیتە هەر دام و دەستگایەك و هەچ وەزارەتێک کە باسی هەڵەبجەکەی هەمووی هاوسۆز و هەماهەنگ و لەگەڵ متعاتیفە لەگەڵ قەزەی هەڵەبجە دەڵێ هەڵەبجە ئەرکی سەشانی هەموومانەکە خزمەتی بکەین هەموو گەلی کووت قەزاری هەڵەبجەیە و داواکاریەکان بە هەند وەرەگرین بەڵام یەک کێشەشمانەیە لای خۆمانە مەگ لە هیچ لە خۆمان بکەین گلەی خۆمان لەوەدایە کە ئێمە کاتێک پێشنیارەکەین بە دووادا چون بۆ پێشنیارەکانمان ناکەین من زۆر تێبینی ئەوم کردووە ئەمە ڕووی قسەت لە هاوڵاتیە وەکو هاوڵاتیان و ئیدارەی دام و دەستگاکانی ئەو دام و دەستگا لۆکەڵیانەی حکوومەتی هەرێم کە لە هەڵەبجە زۆر باشە دام و دەستگا لۆکەڵیەکان بەڵێ متابعەی ناکەن چاودێ یعنی بە دووادا چون بۆ بابەتەکان ناکەن قسەیەکە کرێ پێشنیارێکە کرێ بەس دەکرێتەوە و دوایی ناکرێ من بەمە دازانم بە پردی توە خۆت ئازانم بە ڕێگاکەیە بەڵێ من کە زۆر خۆمان وەکو ژووری بازرگانی کەلامان زۆر گرنگ بوو ئەو بابەتە زۆر بە دووادا چوومان بۆ کرد هەستمانە کرد کە ئیستیجابەیەکی زۆر باش هەیە و قۆناغێکی زۆر باشەشی بڕێ بابەتێکی کە ئەوەیە هەر لە پردی سازانەوە یعنی کە ئێمە قسەمان لەگەڵا کردو کەڵکی ئابووری بابەتەکەمان بۆ باس کردووە وەزیرە پەیوەندیدارەکان هەماگن هاوکارمان لەگەڵان من ئێمە چوینەتە لای سەرۆکی دەستەی وەبەرهێنان باسی ئەومان کردووە کە هەڵەبجە دەبێت تایبەتمەندی پێ بدرێت ئەبێ ئیستیسنا بکرێت لەبەر ئەوەی ناکرێ هەڵەبجە وەکو هەولێر و سلێمانی سەیر بکرێت چونکە کەڵکی ئابووری پرۆژە لە سلێمانی زۆر بەهێزترە لە هەولێر زۆر بەهێزترە لە هەڵەبجە زۆر لاوازە سەرمایەدار کاتێ سەرمایەکی هەیە ترسنەوە کە سەرمایەکەی نایە ئەو ڕیسکە بکات پرۆژەیەک لە هەڵەبجە جێبەجێ بکات چکە دەستگایەکی خێرخوازی نییە ئەو سەرمایی بۆیە گەڕێتەوە بە 20 ساڵ بۆی ناگەڕێتەوە بەس هەمان پرۆژە لە سلێمانی یا لە هەولێریا لە دووەکا جێبەجێ بکە لەوچێت لە هەولێرا بە ساڵێ بۆی بە دوو ساڵ بۆی بگەڕێتەوە لە سلێمانیا بە سێ ساڵ لە دووەکا بە شەش ساڵ بۆی بگەڕێتەوە لەبەرەوەکە کەیە بیرەکاتەوە و هەڵسەنگاندنەکە چێ لێ پرۆژەکانی بۆی خۆی گەورەترکا بەڵام ئێمە هەوڵمان داوە داوامان کردووە کە ئیستیسنا بکرێ بۆ هەڵەبجە ئەوان خۆشبەختانە داوای یاداشتێکیان کردووە ئێمە بە خاڵ تەقدیممان کردووە کە کۆمەڵی ئیستیسنا و هەڵاواردن کرێ بۆ هەڵەبجە بۆی جێگەی هاندان بێ سەرمایەدارەکان ڕووبکەنە هەڵەبجە بۆ ئەوەی ئەو پرۆژەی لە سلێمانیایکا بەشێکی بێنێ لە هەڵەبجەدا بیکا چونکە ئەو هاندانە وای لێ دێکا کە ئەویش جێگەی ئەو گەڕانەوەی سەرمایەی بۆ بگەڕێتەوە ینی ئەمانە هەمووی کۆمەڵێک بابەتن ئێمە
هاوکارمان دەسە کردووە. خۆشبەختانە دام و دەستگاکانی هەڵەبجە بڵێم هاوکارنی لەگەڵمان هاوکارن، بەڵام ئەوەی کە جێگەی گلێیە بە دووادچوون نییە بۆ بابەتەکە. کای پێشەوە کەی ئێمە بەچاوی خۆمانە بینین یان بەرەو پێشەوە چوون بەرجەستای بێت لەوەی هەڵەبجە بوژانەوە بەخۆیەوە ببین. یعنی ئێمە ڕێزم بۆ جەناب هەیە لەوانەیە ئەگەر جووری بازرگانی هەڵەبجەش نەبوو بێ، پێشتر لایەنێکی ترم قسانی کردی بێ بە جۆرێک لە جۆرەکان، وەزیر هاتی بێ، جێگری وەزیر هاتی بێ، چوزانم محافظ و قایمقام و شەرۆکی شارەوانی و ئەوانە ئاماژیان پێداوە، بەڵام هەڵەبجە هەر ناچێتە پێشەوە لە خزمەتکرد. کەی ئێمە ئەو هەنگاوە بەرجەستەیە ببینین کە هەڵەبجە بوژانەوەی بەخۆی ببینێ؟ من باسی ئەوەم کرد بۆ جەنابت کە ئێمە نامانەوێ وەکو ژووری بازرگانی، ئەڵبەتە خەڵکی کە هەیە ڕێکخراوێکە حەقی خۆیەتی کە داوای هاوکاری و کۆمەکە بۆ هەڵەبجە، ئێمە ئەمانەوێ هەڵەبجە بەرینە پێشەوە لە ڕووی ئابوویەوە پێشی بخەین بۆی پێویست بەوە نەکە ئیتر ئەوەندە گلەیی لە حکوومەت و لە دام و دەستگاکان بکرێ بڵین هەڵەبجە پێکردووە بۆ ئەم پرۆسە گرنگ. ئێمە ئەمەش هاوکاری حکوومەتی ئەوێ، بەڵام ئەم هاوکاری کە ئێمە ئیڵین ئێستا ئەمە پێشنیارمان کردووە بۆ لێکی ئابووری باڵا بۆدی باڵای بوژانەوەی هەڵەبجە دابمەزێ لە حکوومەتی هەرێمی کوردستاندا. ئەم بۆ دەدەژێت چاودێری سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەتا بێ. ئەو وەزارەتانەی کە تایبەتمەندن بە بوژانەوە و ئابووری هەرێمی کوردستان، وەزارەتی ئاوادانکردنەوە، دەستەی وەبەرهێنان، کشتوکاڵ، وەزارەتی بازرگانی، وەزارەتی بلانددانان، وەزارەتی دارایی، ئەمانە ئەندام بنتیایە نوێنەرێکیان یا خودی وەزیر لە ماوەیەکی کەما بەو پلانەی کە هەیە بەس ئەوان بڕێ بدەن لە پرۆژە ستراتیژیەکانی هەڵەبجە. نەک وەبەرهێنەرە بێت لە هەڵەبجە بێ پرۆژەیە بکە کاتێک دێت سەردە لە دوو دایرەدا، لە دوو دام و دەستگادا، ئەوەندە ڕۆتینی یەخەنە بەردەست، ئەوەندە ئەیبەن و هێنن کەسەکە حوصڵەی نامێنش، شارەکەش جێبەجێیەڵێ، چونکە هەڵەبجە تایبەتمەندی کشتوکاڵی زۆر باشی دەدایە، زەوێکی بە پیتمان هەیە، هاوسنوورێکی باشمان هەیە لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە. ئێمە نزیکی 200 کیلۆمەتر سنووری هاوبەشمان هەیە لەگەڵ کۆماری ئیسلامی ئێراندا. ئێمە بۆمانە ئەمانەوە مەزە بکەینەوە؟ ئەو مەزە دەبێتەوەی ئەوەی کە هەڵەبجە ببوژێتەوە، ئێمە بتوانین بازارچەیەکی ئازاد یا ناوچەیەکی بازرگانی ئازاد دروست بکەین، هەلی کار بۆ خەڵکی ناوچەکە دروست بێ. خەڵک ئەو گەشتیارانەی کە دێن ملیۆنێک گەشتیار لە جنوب و لە ناوەندەوە دێن بۆ سەردانیکردنی شوێنە گەشتیارەکانی هەڵەبجە، هەروە بە ئاسانی نەگەڕێنەوە سەردانی ئەو ناوچە بە ئەو ناوچە بازرگانی ئازادە بکەن کە لووبەر بکەن لە ئوتێلەکانی هەڵەبجە بمێننەوە. مەرزی سازان ئێمە دوو مەرزی ترمان هەیە پێشەوە هەنگاویان بۆ نراویشیان لەسەر کراوە وە کار قسە لەسەرەوە کراوە ببن بە مەرزی ڕسمی و نێودەوڵەتی و نازان مەرزی تەوێڵە و مەرزی ئەمانە بەکوێ گەیشتوون؟ ئایا ئەو هەڵەبجە توانی سوودیان لێ وەربگرێت؟ مەزی شۆشمێ و مەزی پشتە هەدووشیان هەیە. مەزی شۆشمێ بە ئەندازەیەک سوودی هەیە بۆ هەڵەبجە، بەڵام بەپی شوێنەکەی کەشاخاوی ئێمە پێشنیاریەوەمان کردو ئەو مەزە بکرێتە مەزێکی گەشتیاری، هاتوچۆی ئۆتۆمبیل و هاتوچۆی هاوڵاتیان لەو مەزانەوە ئەنجام بدرێت. بەڵام مەزی پشتە بەڵێ سەر بە پارێزگای هەڵەبجەیە، بەڵام تا ئێستا گومرگەکەی سەر بە گەرمە ئیدارەی گەرمیانە و پارێزگای هەڵەبجە بە شێوەی ڕاستەوخۆ سوودی لێ نابینێ، بەڵکو بۆ خەڵکی ناوچەکە کە هەموو هەرمی کوردستان هەموو یانکێ سوود ببینێ باشە، بەڵام ئێمە مەبەستەکەمان لە مەزی سازان ئەوەی ناوەندی پارێزگای هەڵەبجە سوودمەند بێ بۆ ئەوەی سیمای تەمەدون و شارستانی لە هەڵەبجە گۆڕانکاری بەسەر بێت. تۆ لەو دەروازەوە داخڵی هەڵەبجە دەبی، وانەزانی بۆ قەزایەک و ناحیەیەکیش کەمتر ئەوەی، بەڵکو وا هەسکەی بۆن بۆ پارێزگایەکەشی. ئێمە میوانمان دێ بەڕاستی نابێت، نازانی بۆچی ئوتێلێکی بەرین، بۆچی شوێنێکی گەشتیاری مۆدێرنی بەرین، بۆچی کافتریایەکی جوانی بەرین لە هەڵەبجە، بۆچی مۆڵێکی بەرین، بۆچی بازارێکی بەرین، بۆچی پارکێکی بەرین، بۆچی هیچ شتێک لەم بابەتانە نییە. بەڵام ئەگەر من ئەم ڕێڕە و بازرگانیە دروست بوو دەودە بە دوای خۆدا ئەم بابەتانە دەهێن. زۆر باش. من دەچمە لای مامسا وەرزێر. مامسا وەرزێر، چیت لا گەڵاڵە بوو دەربارەی پرۆسەی گرنگیدان بە هەڵەبجە لە داهاتووە؟ چوزانم ئەوە ڕابردوو بازت کرد کە نەبوو وەکو پێویست، بس لە داهاتووە هیچ بەرچاوڕوونیە کە بینی لەوەی کە بۆ ئاوادانکردنەوەی هەڵەبجە، یانی وەکو بڵێ ئەم شارە نەبووەتە خەمی حکوومەتی هەرێمی کوردستان، هیچ ئیرادەیەکی نییە، هیچ ویستێکی نییە بۆ ئەوەی هەڵەبجە ئاوادان بکرێتەوە لەمە زیاتر بەرەو پێشەوە بڕوات. سەبەبەکەی چییە نازانی، ئیرادەکە لە چیا ئەبینیتەوە؟ لە بودجەیەکی تکەیت؟ یانی برادەری لە کۆمنتێکا نووسی بووی وەڵام من نازانم هاتمە هەڵەبجە، نەمزانی بڕۆم لەکوێ نانێ بخۆم، نەمزانی بڕۆم لەکوێ کات بەرمەسەر. یعنی ئەمە خەمی هەڵەبجەیەکان، یعنی تۆ نازانی میوانێک بێنی بیبەی بۆ کوێ؟ یعنی ئەو سەرەڕای ئەو هەموو ناوچە گەشتیاریانە، سەرەڕای ئەو هەموو شوێنانی کە لە هەڵەبجە هەن، بەڵام چونکە ئیرادەیەک نییە بۆ ئاوادانکردنەوەی بۆ سوود لێ وەرگرتنیان، یعنی هەروە بە مردووی ماونەتەوە. وەکو چۆن هەڵەبجە 33 ساڵ بەر لە ئێستا شەهید کرا، ئێستاش هەر بە شەهیدی ماوەتەوە، ئێستا
برینەکانی هەر ساڕێژ نەبوون هێشتا هەر وەکو خۆیەتی یا وەکو وتم ئەگەر ئێمە سەیری مێژووی پێش هەشتا و هەشت بکەین زۆر لە مێژووەکەی ئێسای و زۆر لە هەڵەبجە زۆر لە ئێسا پێشکەوتووتر بووە لە بواری هونەریەوە لە بواری ڕۆشنبیریەوە لە بواری شارستانیەتەوە یعنی لە هەموو ڕوویەکەوە هەڵەبجە پێشکیمیاوی زۆر ئاوەدانتر و زۆر پێشکەوتووتر بووە لە ئێسا هانی تۆ لە بواری هونەریەوە بیگرە لە بواری ڕۆشنبیریەوە بیگرە من بیرمە بناڵ بوو سلێمانی هەر کاتێک پێویستە شانۆگەریەک پێشکەشکە سەرەتایی هێنا لە هەڵەبجە پێشکەشیە کرد بۆ ئەوەی ئەگەر یعنی هەڵەبجە ئەوەنە هونەردۆز بوون هانی تەنها هۆڵێک هەبوو لە هەڵەبجە هۆڵی قوتابخانی سازگاریان پێوت هۆڵی قوتابخانیەک بوو یعنی هەموو هەڵەبجە ئەچوو بۆ سەیری ئەو شانۆگەریە ئەو کاتە سلێمانی هەڵسەنگانی لە ڕێگای هەڵەبجەیەکانەوە بینەرەکانیەوە کرد بۆ شانۆگەریەکە ئیبردەوە لە سلێمانی مە بەڵام بەداخەوە ئێستا هەڵەبجە هۆڵێکی تیانی یعنی هونەرمەندەکانی لە کار کەوتون ڕۆشنبیرەکانی لە کار کەوتون من چەند جار مەسەلەن ئەگەر ویستی بێتم هانی کۆمەڵێک کەس هاتوون با مەسابا کارێکی شانۆیی پێین لەم هەڵەبجە کارەکە هاتووینەتە سەر ئەوەی باشە لە کۆتاییە لە کوێ ئەم کارە نمایش بین ئەبین هۆڵێکی تیانی ئەم هەڵەبجە بەڵام پێشتر هۆڵی تیا بوو پێشتر شانۆگەری تیا بوو پێشتر چالاکی هونەری و ڕۆشنبیری تیا بوو بەڵام ئێستا بینی هەموو ئەوانە لە هەڵەبجە مردوون وەکو هەموو چۆن لایەنەکانی تری ژیان لە هەڵەبجە مرێنراون بوارە ڕۆشنبیریەکە کایە هونەریەکان کایە ئەدەبیەکان هەموو کایەکانی تر لەم هەڵەبجەیان مردوون هەموو کەس یعنی ئەوەنەی خەمی تری هەیە بۆ نمونەیان کرد تۆ ئێستا ئەگەر لە هەڵەبجە کۆڕێکی شیعری بگریت هەبینی دە کەس پانزە کەسیان بۆ سەیری ئەو کۆڕە ئەگەر لە هۆڵێک کابێ یا لە کافیتریایەکا هۆڵێ بگری کاتێکە ئەپرسی بۆچی مەسەلەن هەڵەبجە بۆ بەداخەوە یعنی کە بە شاری ڕۆشنبیران ناسراوە بە شاری شاعیران نووسراوە بە شاری ئەدەب و هونەر ناسراوە بۆچی کاتێککە کۆڕێک ئەگیرێ ئەبینی دە کەس یێتە سەیری بۆ گوێگرتن لە کۆڕەکە یا کە پێشانگایە گەکرێتەوە یا هەر کارێکی تری هونەری یا ڕۆشنبیریەکی ئەبینی خەڵکی ناچێ بەدەم ئەو کارانەوە بۆ چونکە ئێستا خەمەکانی تری هەڵەبجە خەمەکانی تری هەڵەبجەیەکان ئەوەنە گەورەترن زۆر لە خەمی شانۆ و کۆڕ و سینەبا و ئەمانە بە زیاتر زانێ بۆ نمونە من خۆم ڕۆژێکیان یعنی ئەمە چەند جارێکی تریش باسم کردووە کۆڕێک هەبوو لەم شارە خۆم ئامادە کرد و هاتمە دەرەوە بێم بۆ بڕۆم بەشداری لە کۆڕەکا بکەم کە گەشتمە بەردەرگا وتیان نەوت هات یعنی چوم خۆم گۆڕی و شەرواڵەکەم کرد بۆی بڕۆم نەوتەکە وەرگرمەکەی من بەرم کەوت خەمەکەی من لەوێ خەمی نەوتەکە بوو زیاتر وەریگرم تا خەمی کۆڕەکە یعنی خەمی خەڵکی هەڵەبجە هێندە زۆرن هێندە گەورن یعنی نازانی لەکوێوە دەست پێ بکەی لەکوێوە چارەسەریان بۆ دابنی بڵێ لەکوێوە دەست بکرێ حکوومەتی هەرێم لێرەوە دەست پێ بکە یعنی نازانی بەڵام لەگەڵەوە شاگەر تۆ نیەتت هەبێ ئیرادەت هەبێ هەنگاوەیە کە هەڵەبجە و شوێنی ژیانێکی نمونەیی با بڵێن شایستە بە شار ئەوەی کە خەڵکێکی پێشکەوتی تیابژی ئەوەی کە کاربەدەستی تیابژی تۆ وتت وەزارەتەکان بێنێرە کەچی کاربەدەستەکانی خۆشمان بەشانی ئەوەی نابینن تیابێنەوە ڕێزم بۆ کاک پێشەواهەیەکە خۆی لێرە یانی تۆ زۆربەی ئەوانی کە بەڕێوەبەری گشتین پارێزگارەکەت قایم قامەکەت ئەوانی کە بەرپرسن یعنی لەوانی ناڵم هەر شەو لە هەڵەبجە نامێنە لەوانی لە هەفتەیەکە شەوێک لە هەڵەبجە بمێنەوە بەڵام خۆزگە بەردەوام شەواندا هەڵەبجە بوونایە بەردەوام ڕۆژانە لە هەڵەبجە بوونایە دوو پیاسەی ناو شاری هەڵەبجەیان کردایە بە کۆڵانەکان نابگەڕانایە چاوپێککەوتنیان لەگەڵ دوو هاوڵاتیا بکردایە بۆ ئەوی لە خەمەکانی هەڵەبجە تێبگەن بۆ ئەوی لە کێشەکانی هەڵەبجە تێبگەن بۆ ئەوی بزانن جاری وا هەیە بۆ نمونە ئێستا لە شارێکی وەکو سلێمانیا کاتێککە کارەبا ئەبڕێ گەڕەکێ دوو گەڕەک کارەبایە بڕێ یانی لە گەڕەکەکانی تر ئاوەدانە کارەبا هەیە ڕۆشنایی سیمای شاری پێوامێنێ سیمای شاری بەڵام لێرە کە کارەبا کوژایەوە سەرجەم ئەم شارە ئەبێ بە تاجیکستان یعنی ئەگەر بڵێن لە کاتێکا بێ بۆ نمونە لە سەعاتێکا کە کاتی مۆلیدە داگیرستانیش نامێنێ کارەبای نیشتیمانی بکوژێتەوە هەڵەبجە ئەبێ بە تاجیکستان یعنی ئایا بابەت پرسەکان شەوێک لێرە بن ئەمە ببینن بۆچی هەڵەبجەش با ببێتە خاوەنی وێستگەیەکی تایبەت بخۆی با کارەباکەی لە شوێنێکی ترەوە بۆ نێر
يعني أما روي كهرباء ولا روي يعني نازن لكو خصب كينو كاك بيا شوا بل لم برسياري أنا ودس بيا بكين كا لقفتوكو كان ما نقل كاك وارزر بيمان بيبر بوشي هلمجان نبو تخاوني بوجيكي تايبت بخوي بكو باريز غايك چوزان بكو تايبت من ديك لوي كا جينوسايد كراو استاي بروسيشي اودان كنوري تيبكا خوي بابتي قلبو كدنوي اوي كا للسوشيال ميديا ولا كان على كان وبسكان يوجن كاوي حكومتي العراقي باب فرمي كم اذا دي حكومتي رجيمي صدامه دا ابو دين لخلقي هلب جبكا وقلبي خلقي هلب جا وقلبانياني خلقي هلب جا وكسوكاري شيدان بياساب شسبي كما حقي خلقا اما خير كدنيه من بويا اما جابوا ودم الله بايما لو كنا غدد شي كخلق بيت خير ما بيبقى لو كنا بس بشنو كنا غيك تايبت من جكان يخمان توبه هسكين وحق كان يخمان داكو شي ديبكين وبدوا داچوني بوكين او بابته اما سفرك ما كنت بوبغا يعني سابو هندينا وشكرا ومجان بيدته اويك اوارب ولا هلب جاله هشتا وشتا همي حقي خويا يا اوي كقلبو بيتو مشي بيبدي بس زندويو وبوشي ك جقد شهيدان بدل لبابتي قربو بغا هيجي استجابه هيجي هبو بو معامله لقل هلب جا وكو من اوي راسي بيتشينا تهشون كوكوتمان ايمانيوني هلب جين زولبا رحابي صدر يعني بس نجي كيف راوانو بيشوازيان ديك الجميل ومن خوم يقدا وكاريمان هبو كمنزي سازان وزوت شو تبيشوا كذا بغابو درجي نسنجي سروكي كومار وكجي سواسا من تصوره كم بدو هذا شو البابا بتكان زول انجام اغوريت براسي استا يا مزول بيشني ما كلو استا انكر بمبوره يعني كخمي جوين ركاني ايما لبغا خمي بارتي وشتي لبغا هلا بجشي تيكلاو هو خوي دو بابت هي جوين ركاني انجماني جوين ران بهمو فراكسيو نكانوا داكو كي كارن لباريس باراس نمافي خلق وبويك لا يقل هلا بجبريتو بلام أداي حكمت وبيمدين يوان حكمتي هريمي كدوسان حكمتي بغا زوجها أو عقلها أو قرفتانا أو لمبرانا لرقي ولو نيوان داد دوستكا يعني دوشتي جاوازة أو نبوني همانجي لنيوان أنجماني نيوانران ونيوانراني كل لبغداد لقل حكمتي هريمي كدوسان دا زوجها ويك دوية من نتواني ما فكاني خوش من لبغداد بدز بيني چي جاي لهريمي كدوسانا بلام ده هريمي كدوسان دا إما من دائم داكوشي لسر أولاك مواكا هلب جا أتواني إشي زور باشي بوكري براستي بل يعني ناوشي قشتياري كاني إما براستي يسا لسر أستي بغايا الليرة بنسبة خومانا ومن يقنمون بو جناب تاني ومن صالاني بيشو خوم سرداني غواندوزم كردوا باش أقل هكس يكشوبي يستا هلب جا لچاو غواندوزي أوكاتا وكو هوليرو هلب جاوا أو نجاوازي واي بلان بوی وی که تو آن را کاملا پروژه گشتیاری تی داد. به وقوع تلفیقی که ای کار کوشان گلبان آوانه، ایستا رواندوز خزای سوالانی جی بوجان داد تو. وای. گشتیاری کی زور بیا شما رو و کنار منطق. آو ناآچه. وای اما شو گشتیارانه من هی. بلام تا ایستا کاملا گی گشتیاری پروژه کی تلفیق پروژه کی یاری آوی. بون من آوی سه چهای ظلم. دایت معلومه. ام آو به هر و به هدر چه دلیل چی؟ چه دلواری سیروان و لیو اخوات. يعني ام برواري سيروانا نمان توان يوسودي كي گشتياري ليور بگرين كلا شوانا كان يكاد اخوانا شواني كي اوه هبه بتوان پروژه گشتياري تيادا جبا جبكا وهل وها اما قلاتا من بزور جار بجور اغلا جورا كان وكو جوري بازگاني ما احراجة بين اما چين اما زكان او سيركين لناو دو صد بار هل قرد ديت دو بار هل قرد نار روات يعني اما كومالغا ايشين هر هنارده من بوكري هر بكاربرين يعني مستهلكين يعني بهم هي نيم بتوانين كهرباء شي خومن اكتفاء بكين وكهرباء نيري له لقال اوشا ك زول مساعده هذا ميكون دوسان بازار يك بتايبتي دور بركان من هل شوي ولاتي دراوسي ولاتي كاني دراوسي هم يان بجور لك لجوركان لقيران يا ابوري دان اگر يما بتوانين استغلال يما بكين وبهنان لم بابتان بكين يعني هاوسوزي كي نيو دولتي هي بو هذا ميكون دوسان وعمله كمان عمله شي باشا و تایبت من دی معنی خوش من لگل جنوب پیوندی معنی عالم و اسایی شکل هرمی کدوستان دا هیا هیوادارم یعنی هیوادارم جنابی سروکی حکومت جنابی جگری سروکی حکومت بجدی آورلم بابتانا بدانو اما نا معنوی هم اما معنویت پیوندی نوان کرتی تایبت و گرتی گشتی بجورک لپروژه که پیوتی کرتی تی گلاو یعنی کرتی تایبت دی پروژه گانکا که عباس بله. من ایسا زمانه تو گرینتی ادم به جنابت اگر دس حکومت دس کراوب که با پی با کمپانی او برای نرکان کار آسانی هم بود که امتازی هم پیبده هندانی هم پیبده او پروژانی که ام دعوی اکی ها
هل همه کدی تعبت دیت جابجیه که؟ باشی نیکه. نکرد نکی اوه من علام هندی جال رایانمایی کان و هندی جال روتینیاتی حکومت و دامو دستگاه لوکالی کان زور رقیل لو بابتا. یعنی است اما دعامان کد. بنمونه من باسی بدو داشوند بود. بله. اما دعو چند کسی جوتیاری که هاتن بودامان میان اما جوتیارین حالب جا خود زنی حالب جا نوشی کی کشتو کالیا سالانه 50,000 تن گنم مودانه ولی بر هم ده. اما سایلو یک من نیت یاد حالت گری بپشینو. اما دعو که یک من با پارسگاه باز کرد و آنچ بزن که دو با وزارتی پلان دادن. خوشبختانه یه سه خونه غیزه باشی برای او سایلوی که سایلوی لحاظ جاب کرد تو. یعنی اما ما بسیم بد واداشون نکیل او بابت. اگر حکومتی هریمی کدوسان بر دوام بد واداشون که اما همی باشه. اما برنامه جناب تان سودی زور باشه بیه. برنامه دامودزگاکانی راجعانی که سودی باشه بیه. سکانی جناب امام صلی سودی باشه دبی. همو رخلاقان که دل سوزانه. همو دامودزگاکانی که دل سوزانه. انجا پلمانی کدوسان که امروز شانزایی او وزیرگانیم بان یش کدوس دست پرسی حالب جا دست آوادانی حالب جا. اما کاریگری زور باشه بیه. اما دبی هر بر دوام بینه سلام بابتانه. تاکو بتوانین ده اما دل سوزتر هر خو مانین. یعنی پیش اوی خالق گایل خوی بیه، باوری که بتوانی بدال سوزانه هر بر دوام بین من امید دکم من گش بینم لحنتی بابته یعنی نبی باب لحنت کاملا نو بابتانه. او بابتانه گش بینم که حکابینی نو حکمتی هریمی کدوسان استایک با اندازه یک دست کراوات بود چون که نرخی نو چو تسلوا نیت یک هی باوری که هندی پروژه ده حالب جاجه بجه کویه یو آدم يعني اما تشجيع وهاندان اما معلوماته يعني هل هو ميده او معلوماته بس من بابته كم اويا من او نالم باريس غريب كم يعني دفاع كم لرابط دو حكمات كبالي مقصير بو كم ترخم بو برامبر بحالب جا بلان استا ويستو اراده كي كاورك لحالب جا بدريته و با اما تقدير يا وبكين او ويستانش بهند ور بگري بو اوي زياتر هاندان چكو اما سي سي سالة که اما امروز سیبی مثال یادی حالا بجای که تقریباً اما بسواج بسواح و سالم اما سایما با واقعی یاد کینه وای یعنی یاد کینه اما هر همیشه هر لاموس از زنش تو رخ نمک حقی خوش مانه ما حقا یک توز ام بابت اگر داشت کنی دو رکانش بیک توز بیگوارین هند یک من واب کین که بگش بین تد بروانی ما مصور تر وای لب کن یعنی ما مصور نقدیه یک هایی که سواله با گله یکن من ورشر خانی چی تیاد روز بکین او پیشنهاد کنم من خوب یعنی لرنگی او تفاول بالخیری تجدو یعنی اما آبی گش بین بین یعنی براسی اگر اگر یعنی آبی اما هوایی کش من با حکومت که خوب من هب یعنی باهر نلی نیج نکه با اما اگر هیچ نمیبلن ای کابو اوی اگر هیچ چیز نکه ارادی کیه بشه تو کار براسی من علم لوانی حکومت ارادی جادار بیه بشه تو کار بلام خلل که لواه بدواداشون بو او ایشانه نگرد. پارلم که تانا کوبنوی پارلمان کرا بریار درا که حالا بجر ببی بخوانی بودجه کی تایبت بخوی و بودجه جا بکریت ول لگل پارسگاه سلیمانیا. بلام اما کرا نکرا و یعنی. امسال اجلاعانیم بیانی که پارلمان کوبوت ول وانی کمال بریاری باشه. بلام بدواداشون بو ام برگارانه نکرد. ما مسوا که اکنون شوامه زور گرینگه. بابتی محافظ و سر بخویی هلا بچو. چن هنگام من نوا ایم باب بیکن بدو پرسیان. چن هنگام من نوا بو آرایشی که ایم ببینم پارسیایی چی تواب سر بخو جیاواز رسلمانیم. تا چن سودی هه. ایم ببینم پارسیایی چی تواب سر بخو جیاواز رسلمان. اول مرکزی که استع هندی کسانی دلسوز دعوای کن با دعوازانی دسالات کن که حکمتی هریمی کدوسان خوشی کوک لگلو بابتن نتبا و نکوک نیا بله زور گرینگ که پا حالب جا پارزگاه براستی اگر اما یسا حالب جا پارزگاه نبینه چی تا هر دامو دزگاه یک هر وزارت یک حالا باسی بپی ایشماری دانشتوان ها هم نسبو تناسوب ها اما وانده بوجه اگر بلا من گرم پارزگاه اگر بین خودی خو من کمال کهر اکریه اتوانین بنای پارزگاه و داکو چیل منفکه من امکین اتوانین بنای پارسگاه و چین دامو دستگاه کن چه هولیر بیه چه بغداد بیه اما لغوی معنوی واشتی کی باشه اینجا ای باشه چن من ما بوی ببین با پارسگاه یعنی خوی من اشتیق از جنب ایسا هر الان پارسگاه و پرمن هم نسر اصی زور بالاش باسم کرد با ما مصاوه زیاد من هم پرسیارم کردو یعنی لحسی بالای حزب ده سلات داره که کسی یکم مثلا اوانی شر الان یکلایی بیتو یعنی تا ایسا یکلایی نبوتو هم که یکلایی بیتو خوی او بابت دو جانبه یعنی ایسا همو احزاب سرکیکانی هرمی کدوسان چه با دسالات و چه با اوپوزیسیان و که جگه سپاس ها حد تاک بابت یک لسری کوک بن هر دوشان ما بابتی حالا بجه که هم اوپوزیسیان و هم دسالات لسری کوک هم رو دبینی چه فراکسیونکانی
کامل بی یا گرتو بی پارتی بی یکیتی بی گوران بی زور دلسوزانه دا کوچانه مافکانی حالب جاکر خویان بخوانی بابتا کزانی اما بین و برهنان لن بابتا دا بکی نه یعنی رگه با اونه دا این که با لاره دا بدوی و بکره که اما تنها یکی خوانی بیو که یکی خوانی با هر پینجان هششان حتی حزبکانی کشی دلوی پرلمان آنش همه ان هم سوشیالیسم به زودنوی اسلامی به حزب شعیبی آنی که حزبی که نمیشوی که رسانایتی که انه الهره میکردستان دا آن همه ان کوکل لسه بابتی حالا بجه دامو دستگاه کانی حالا بجهش خودی پرزگار جگری پرزگار قایم قایمیت همه ان که کاری کن با ابرید آوانیش دگل معنا دین، آوانیش بدن با باتکان و آتشن، آوانیش بدو آداتشون و کوپیوی سکن. بلام او بدو آداتشونه که جنابی ماموسا آماده بیاد. از خودی ماموسا، او خسا که نخرجیانانی که باسی که آماده بیاد. بلام اگر رجی اما بکینه و ماموسا اما عزیز سرکه حکمت کار، جگری سرکه حکمت کار. لپن نمان هم تصن باس که کاریگری باشتر دبی. ام پیامانه باشتر اجاتا و بابته. من همیشه لو نیوان جیریم لبینی وای که راستی که حشانه حال نگیره که حکومتی هریمی کردستان لماوید کم ترخم بود بنابرای به حالا بجه پروژه کرا و بس لازی پیویستانه بود بلان بو آینده دمانه حکومت کم ترخم نبه و ایمش هاوکاری بین و ایمش شاوساغ بین و ایمش غراویشی پیب دین پروژه استراتیجکان خیلی بردمی بو ای بتوانی خزمت دو پرسیاری هنی که اید لیم کم یکم یعن او دانشنی امروی پرلمان اگر متابعت کرد بیان حوالا کن لیه بیا هیچ سوده کیه بیا با حالا بجه و برو پیش و برنی پروژه کنی بله من گاش بینم به دانشنی پرلمان چونکه کاک عباس اما زوج من و جناب دیگر جنابی ما مصاد کات یک دعوا کاری من هبه من جنی هل دعوا کاری که من با جبه جب کرد اما وابی رکین و لم دعوا کاری دعوا کاری دو دعوا کاریش من با جبه جب بیلم قناقا لم دانشنی پرلمانا کاری که زور باشه بید صد و یک اندام پرلمان کوب بنوا بس وکالتی پرلمان و هشت وزیر بان بکره با بابتی حالا بجا هموشی متفق به لسر و خزبتی حالا هموشی کوک و دا کس خلافی تیدانیه تنها ناکوچه کن لسر اویه که کمتر بوار و دفتی هم پیدوه باز دا خواست کنی خلکی حالا بجا و پیدوه سکنی حالا بجا بکره اما چون جگه دلخوشی نیه براستی جگه دلخوشیه یعنی اما لغویه که لغویه که کشوه همو حتی بغش او هاوسوزه یعنی من امیده کم ام دانشنا ام شوازه ببیت بغاش یعنی پدلمانی انجمنی نونرانی بغداش دسته کسی حالا بجو بابتی حالا بجو کوب ببیت واشن اما انا همی خوی خوی پرسیاری دو امم کات منظور او ما او 30 ملیار دیناری که الان بابلین دراو بحالا درخان کراو لچی ها خرج کری او توصیتو پیشنیارتان چی بو بو خرج کری کامل پروژه نزیکی 115 ملیار پروژه پیویست که بو حالا بجو لعیستا دابی پیشنیار کرده با وزارتی پلان دانه لیسته 30 میلیارد دیناری کن ترخان کرده ام 30 میلیارد 8 میلیون و 450 با پردی تو خوده بلام ایم دوام من کرده رگه که به موافقه که خاصی جنابی سویکی وزیران و جرگیری سویکی حکومت موافقه بکره که رگه که لگلابه او کاته بیت 30 میلیارد بس با تو خود او 8 و 450 لسیه که درب کهید تقریبا زیکی 11 21 میلیارد 650 امنیه تو ام 2600 توزیع کراوه 11 ملیاری بو او پروژانن که وسطاون که گرنگن پیوندیان یعنی لیکوتی راسه خوی هی به خزمت گزاری و بجیانی خلکوه و هندی کشان هندی پروژه که دوز که نیبینای شهیدانی کیمیا باران امی کیمیا باران و کمال پروژان لیستادا بیجگه او 8400 کمال پروژه خزمت گزاری گرنگن که ایستا پرزگاه حالبجه پیوستیتی اما شته کی باشه یعنی براستی خو اکرانش کرد یعنی بالام که استا کراوا اما جگه وی که سپاس یم کینو داوا کاریش یعنی که این که زیاتر امن چون اما چون دای وزارت پلان دانانیش بالین یوان دا که اما تنها اما نه به بل دوام به یعنی بل دوام بودجه تا خان په بو حلبجه ولده و ده او پروژه نو وسطا وکانو پروژه تازه شت یاده هم 3 میلیارد پروژه تازه شت که به پیگیرین یکان به پیدا خواز یکان به پیدا ویس یکان بو حلبجه جابجه پیتو هیوا دایشم يعني لا يك بلاي كسوكاري قرباني عند ابكيتو بلاي بريندال بلاي بريندال بواني تشي شي معيد ابكيتو بلاي منالبون اما بروجيش معناها بو منالبون دو كان بو وي كبتواني اما سي ما كاك عباس من بيشنيالك من كل كهل ام مونومنتي اما ما قشتي عليك سياسي اما بتواني بانوراما شي بو دروس بين اگر كاتي قشيت اسطنبول قشيت هيروشيما يعني او بانوراما بو كاساتك دروس كا واي دي دي قشتيال ني له هري مي كودو ساندان يسداني مزاري حلب جاب كه ام هم بو خلقي جناب تي بين اگر بانوراما يك بي اگر خدمت گزاركي لا است يك ابي اگر كومل
کافی شوپی کاملاً دوکانی تی داره کاملاً شتی تی داره کاملاً برهمی ناوخویی حالا بجش بو خلقی کدیت داره بکری امانه هموی ابیت وای دهات یک بیا بو برای بلاتی کشتی شهیدان انفرادی حالا من سعی زد تو شتی کد مه بتو بکرتی ولی که من هیوادارم بولم مولا اتر یعنی ام شوپی کوتنه ل رجی کانال کهی برستان و یا آوهمو کانالانی تر که یه سا لامونومنتا وستانو چاوپی کوتن اکنون غلیو داخوازیو داوکاری کانی خلقی حالا بج اگوازن و برپرسکان سرکی حکومتی هریم سرکی هریمی کردستان جیگری سرکی حکومت آوانی که دسالات دارن دم هریم ام قصانه ببیسن ام قصانه بجدی ور بگرن لخم و معاناتی خلقی حالا بج تیبگن بو آوی ایتر خلقی حالا بج آوان غلی نکات و آوان آوان گازن دل حکومت نکات و اوی و سالی آینده کس کاتس یادی سی و چهار همین سال یادی کیمیا برانی حالا بچه کن لباتی امگلیانا دست خوشی لحکومتی هریم کن قبلین توانی لب ما ویدا ام پروژانو ام کارانو با حالا بچه کات و حالا بچه براسی بوت جگه خم حکومتی هریم و حکومتی هریم جدی لویکا خدمت به حالا بچه و به حالا بچه کان کاتو اترواز لگلیو گازند بینینو لما ولا باقلیو گازند کامن یوادارن ببی با دست خوشی کردن لحکومتی هریم. زور برز که پیش از احمد سروکی جوری بازرگانی و پیش سازی حالا بچه برز ما مستعوار زیر حماس سلیم روشن بیرو کسعتی حالا بچه زور سپاس تا نکم کامادی برنامه کم بود. سپاس بوی ورز دستان. سپاس بو هاو کارانم موبین را برز و خوشویسته کرد. تا دیدار و گفتگویشی ترپیتانگی نوا شادو کامران بجیم. با تانگیم.